سەردارێ بلند لە کۆهێ بەرزان دەنگدایە جیهان هەمی سەرانسەر شەهبازێ فەلەک لە ژۆرێ ئەزمان خۆشیارەوە هەم نەشین و ڕەهبەر سەر لەشکەر بخوا دەورێ زەمانە لەشکەر هەمی خۆرتێ جان فدانە ئالپەرچەک ژە خەملەیا جیهانە تێدانیە ڕەنگێ کۆه و خەنجەر نەیدزە وەکی دبێژی بەغداد ملەت پەروەرە دخوازی ئازاد رێزانە ji بۆ نەجادێ ئەکراد هۆزانە بە عەقڵ و فکر و تەفگەر سەددام تو بزانە دم بدۆری چاوێن خۆڤەکە ماقەی تکۆری کا قاسم و کا فەیسەڵ و نووری کا ئەو بەگلەر و میر و شەه و سەر بەریاتە بوون ئەو وەزیر و خونکار فەرمان دکردن بە ئاگر و دار لێبیر نەبرن و چەرخێ دژوار وێوان تێخەبن دۆلاب و لەنگەر ئەو ڕێچا لەسەر بوون کەر لەسەر بی گەر وەک وان توژی نەبیرە وەربی ناچارە تو دێ دگۆری وەربی ناکن بۆتە فێدە کۆم و لەشکەر سەد بالافر و هەزار سەواریخ دەه جاری وەکی وان قومبەل و میخ بەرپاش ناگەرن چەرخێ تاریخ ئەف چەرخەکە دژوارە خۆمەت بەر سەددام دین مەبە لە پێشتەمێرن هەمبەرتە هەمی پڵنگ و شێرن جەنگڤانینە کوردن تەف بکێرن تیرێژن بروسکن توخمێ ئەژدەر